چەند هۆکارێکی هەیە، یەکیان ناشارەزایی خەڵکە لە ئیشی ڕێکخراوەیی، دووش عوقدەیەکە پەیا بووە بەرامبەر کاری ڕێکخراوەیی بێ و شارەزای ئیشیان بن، شارەزای ماندووبوونیان بن، هەر هەڵەیەک کە بێ ئیخەنە ئەستۆی ڕێکخراوەکانی ژنان، بۆ نمونە کاتێک ژنێک ئەکوژرێ زۆر جار ئەم ژنە نە هاوڕێیەکی هەبووە لە ڕێکخراوی ژنان، نە سەردانی ڕێکخراوی ژنانی کردووە، نە وتارێکی ڕێکخراوی ژنانی خوێندۆتەوە، ئەسڵەن زۆریان نەخوێنەوارن کە ئەکوژرێن، هەیەن دەڵێن ئەمە خەتای ڕێکخراوەکانی ژنانە. دەی ئەمەش ئەچێتە قاڵبی تۆمەتەوە، لەبەرئەوەی ئەم ژنە هێشتا بۆ ڕۆژێکیش سەردانی ڕێکخراوەکانی ژنانی نەکردووە تا کێشەکەی بۆ حل کەن یا هەر بڵێن بێت بە هاوڕێیان و فیکرێکی لەوان وەرگرتبێ. خۆی هیچ کارێک بێ کەموکورتی نییە، نەک کاری ڕێکخراوی، هەموو شتێک لە دنیایا وایە. ئێمە ناڵێین ڕێکخراوەکان پێرفێکتن و هیچ کەموکوڕییەکیان نییە، بەڵام ڕاستییەکیش هەیە دژایەتییەکی زۆری ڕێکخراوەکان ئەکرێ کە زیاد لە حەقی خۆیانە، زیاد لەوەن کە ڕەخنەیەکی بەم شێوەیان لێ بگیرێ. پیاوان بەشێکیان بەڕاستی بۆیە ڕەخنە لە ڕێکخراوەکانی ژنان ئەگرن، ڕێکخراوەکانی ژنان ژنانێکی ئازا و بوێریان تیایە کە ملکەچی، کە کۆیلەیی لە پیاو قبوڵ ناکەن. خۆشت ئەزانی لەم کۆمەڵگا ژن هەتا دەستەمۆ بێ، هەتا ژێردەستە بێ، بە دڵی کۆمەڵگایە، بە دڵی کلتورە، بە دڵی پیاوانە. بۆیە کاتێ ژنێ لەم چوارچێوە دەرئەچێ، بێگومان ڕووبەڕووی ڕەخنەیەکی زۆر، ڕووبەڕووی تۆمەت، ڕووبەڕووی سوکایەتیە بێتەوە. من وەک وتم هیچ شتێ بێ کەموکوڕی نیە، بەڵام بەڕاستی بەشێکشیان زۆر دڵسۆزانە هەوڵەدەن، هەندێکیشیان کۆمەڵگا وای کردووە کە سیقەیان پێ ناکرێ، یانی کێشەکە کە نەبرێتە بەردەمیان ئێمە چۆن ئەتوانین بۆ نمونە تاوانباریان کەین؟ وەک وتم ژنێک ئەکوژرێ کە ئێشتا ڕێکخراوی ژنانی نەبینیوە، من چۆن ئەتوانم تۆمەت بخەمە پاڵ ڕێکخراوەکانی ژنان؟ وە کێشەیەکی تریش ئەوەیە هەر پرۆژەیەک دەستی بۆ بەی کە پەیوەندی بە پرسی ژنەوە بێ، پەیوەندی بۆ بێ بە کەسێتی ژین بەرزکەیتەوە، لە ڕووە ئاینەکەوە بە دژایەتی ئاین ئەزانن. زۆر جار تۆ کەسێکی ڕێکخراو دێت مقابەلەیەک ئەکا بە وشەیەکیش دژی دین نییە بەس تەنها لەبەرئەوەی ناوی ژنە یاخود لە ڕێکخراوێکی ژنانە یەکسەر تۆمەتی ئەوەی ئەدرێتە پاڵ کە ئەمە دژە ئاینە. لە کاتێکا من خۆم زۆر گوێم لە چاوپێکەوتنی ئەو چالاکوانانە گرتووە بە وشەیەکیش سوکایەتیان بە دین نەکردووە بەڵام کۆمێنتێکی نەشیاو هاتووە کە دژی خوان دژی پێغەمبەرن هیچ شتێکی وا بنەمای نییە چونکە ئەو ڕێکخراوانەش زۆربەشیان نوێژ ئەکەن ڕۆژوو ئەگرن. هۆکارەکەی ئەو عوقدە کە دروست بووە، ئەو چاوەی کە تێڕوانینێکی خراپت بۆ شتێک هەبێ ناتوانی لێی تێبگەی. تێڕوانینێکی خراپ لەم کۆمەڵگا بۆ ڕێکخراوەکانی ژنان دروست بووە کە هەموویان بە چاوێکی خراپ سەیری ئەکەن. ئینجا لێرە باشترین ژن تا ئەو کاتە باشە کە جیا نەبووبێتەوە. ناشرینترین تۆمەت و زۆرترین تۆمەت کە ئەخرێتە پاڵ ژنی ڕێکخراوەکان ئەوەی ئەڵێن زۆرینەیان تەڵاق دراون، زۆرینەیان جیا بوونەتەوە. بێ ئەوەی لە ژیانی ئەم ژنە شارەزا بن، بێ ئەوەی بزانن بە چ گرفتێکا ڕۆشتووە. ئەکرێ ئەم ژنە وەک ژنێکی تر نەبێ بوێر ببێ و ئەمەی قبوڵ نەکردبێ، بەڵام ئەوەی بینیومە زۆربەیان ئەڵێن زۆربەیان بێ پیاون، تەڵاق دراون، ئەمە یەکێکە لە تۆمەتە ناشرینەکان کە ڕووبەڕوویان ئەبێتەوە. دوو هۆکار هەیە، بەشێکی ئەوەیە ئەم ڕێکخراوانە بەشێکیان سەر بە حزبین، حزبی کوردیش هێندە خەلەلی تێدایە خەڵک لە ڕقی بۆ حزبەکە قسە بە ڕێکخراوەکەش ئەڵێ کە سەر بە حزبێکی دیاریکراوە. خەلەلێکی تریش ئەوەیە ئەوان ئەم کۆمەڵگا ژنی بوێری قبوڵ نییە، ژنی ملکەچ و ژێردەستەی قبوڵە، بۆیە حەزەکەن دەنگی ژن کپ بێت. وەڵا یەکەم بەردەوامیان بەهێزی خۆیان بۆی بەردەوام بن چونکە بەڕاستی من بمانەوێ ڕەخنەی هەمووی نەیەڵین خۆتە زانی ئێستا زۆرترین شت لە سۆشیال میدیا بڵاوەکرێتەوە ئەو شوێنەش هەموو ئاستێکی تێدایە ئاستێک کە لە هیچ تێناگا ئاستێک کە بەس جوێنەدا ئاستێک کە عوقدەی نەفسی هەیە تۆ ئەگەر بێی گوێ لەمە بگری ئەبێ لە ئیش بوەستی من داوا لە ڕێکخراوەکان ئەکەم بەردەوام بن لە کاری خۆیان، هەوڵ بەن ڕێگەی دڵسۆزانەتر و باشتر و ئەو ڕێگەی کە بۆ گۆڕینی ئەم کۆمەڵگا ئەگونجێ بیگرنە بەر. ئەدای کەمپینەکە کەموکوڕی هەبوو، بەڵام بەدەر لەوەش ئەم کۆمەڵگا تەنانەت لە لافیتەی پرسەش ناوی ژن نانووسرێ. یانی هەر شتێک کە کەمێ لە پێگەی ژن بەرزکاتەوە دژایەتی ئەکرێ. ئەمە حەقیقەتە، خۆ من دڵنیام ڕاستە کەموکوڕی لە بڵاوکردنەوەی کەمپینەکە هەبوو، بەڵام ئەگەر زۆر زۆر بە باشیش کەمپینەکە ئەنجام بدرایە ڕووبەڕووی هەمان جنێو و سوکایەتیە بوویەوە. لەبەرئەوەی ئەم کۆمەڵگا هەمیشە ژن لە ئاستێکی نزمتر لە پیاوە بینێ ئینجا هەر دەسەڵاتێ بدەی بە ژن ئەو پێی وایە لە دەسەڵاتی پیاوت کەم کردۆتەوە لە کاتێکا ئەمە ڕاست نییە نا ئێمە کە بمانەوێ پێگەی ژن بەرز کەینەوە بۆ سوکایەتی بە پیاو نییە چونکە ئەو زەویەی کە پیاوی لێژی هەر ئەو زەویەشە کە ژنی لێژی یانی لێرە غەڵەتێک هەیە کە تۆ بتەوێ ژن باڵا دەست کەی پیاو خۆی بە کەم ئەزانێ پیاو هەمیشە حەزەکا هەموو دەسەڵاتی لای خۆی بێ خۆی بە مرۆڤێکی نیوە ناچڵە بینێ گەر ژنێک بڕیاری ژیانی با یا ژنێک بڕیار بەدەست بێ. بە دڵنیایی ترسێکە بۆ سەر دەسەڵاتی هەموو پیاوێک نا ئەو پیاوانەی کە ڕقیان لە بوێری و دەسەڵاتی ژنە، ئەو پیاوانەی کە ژنی ملکەچ و کۆیلەیان خۆشەوێ، ئەو پیاوانەی کە حەز ناکەن ژن لەو دۆخەی کە تیایەتی هەناوێک بچێتە پێش، ژن تەنها وەکو کاڵایەکی سێکسی ئەبینن، وەکو خزمەتکارێک لە ماڵا، وەکو ئەوەی کە ئیتر ئەم ژنە وا دروست کرێ مەکینەی بێ بۆ مناڵ خستنەوە، بەدەر لەمە هیچ عەقڵێک لەسەریا نەبێت و پیاو ئاڕاستەی بکا. ئەگەر لە ناو ڕێکخراوەکەش درابێ لە کۆمەڵگا پێی نەدراوە. بۆ نموونە ڕێکخراو ناتوانێ تەداخولی هەموو کێشە کۆمەڵایەتیەکان بکا، وەک وتم عوقدەیان بەرامبەری هەیە و هیچ کێشەیە نابرێتە بەردەمی، زۆر جار کێشەکە ڕووی داوە، کەسەکە کوژراوە. ئینجا ڕێکخراوەکانی ژنانی زان. ئێمە کەواتە هیچ کۆنتاکتێکیان لەگەڵ کۆمەڵگایا نییە. ئەمەش تەنها خەلەل لە خۆیان نییە، ئەو تێڕوانینەیە کە کۆمەڵگا هەیانە بۆ ئەوان و پیاوانی ئایینی کە دروستیان کردووە. کاتێک ژنێک ڕووەکاتە ئەو ڕێکخراوانە، بە دڵنیایی لە کۆمەڵگا بە چاوێکی سووک سەیرەکرێ. لەبەرئەوەی ئەم کۆمەڵگا هێشتا لە کاری ئەو ڕێکخراوانە تێنەگەشتووە. لە دوورەوە بڕیارەدا. یانی من خۆشم تا نەچووبوومە کاری ڕێکخراوەی نەمەزانی بەم شێوە دڵسۆزانە هەوڵێن. سەیرێکی شێڵتەرەکان کەی چەندەها کچی تیایە ئەگەر هەڵناوێ لەو شێڵتەرە بچێتە دەرەوە ئەکوژرێ. بەڵام لەوێ پارێزراوە. یانی لەسەر هەڵەیەکی بچووک هەموو شتێک کە بەسرا بە ئەخلاقەوە بەڕاستی کارەساتە. هەر تۆ سەیری ئەگەر پرۆژەی ناوی دایکم کەی نازانم یانی چ پەیوەندیەکی هەیە لەگەڵ ئەخلاقا هەیە ڵێ و منداڵی بە ناوی دایکەوە بێ دیارە گومانی لە باوکی خۆی هەیە یا منداڵێکی ناشەرعیە کەسێک بێ منداڵی ناشەرعی بخاتەوە لەژێر ناوی باوکیشا توانێ ئەمە بکا ئەمە چ پەیوەندیەکی هەیە جا هەموو بابەتەکانی ڕێکخراوی ژنان بەسراوە بە ئەخلاقەوە کەش ئا بەم شێوەش بەردەوام بێ هەر کەسێ ڕوو بکاتە ڕێکخراوەکانی ژنان بە چاوێکی کەم سەیرەکرێ. وەڵایی داواکارم ئەگەر جیلێکمان لە دەست دەرچوو ئەم جیلەی تر بخوێننەوە خۆیان بە دوای شتەکانا بچن دانەنیشن گوێ بۆ پیاوێکەکن کە باسی ڕێکخراوێکەکە باسی لایەنێکەکە لەسەر قسەی ئەو بڕیار بن خۆیان بە دوای بچن بزانە ئەم ڕێکخراوە ئیشی چی ئەکا لە دوورەوە بڕیار لەسەر کەس مێن لەسەر هیچ ڕێکخراوێ مێن سەردانیان بکەن بە کەم و کوڕێکانەوە بە باشیەکانیانەوە ئینجا بڕیار بدەن.